لە پەبجی ڕاستی ترە، لە فۆرتنایت ئالۆسترە، لە ئایپێکس تونترە، لە کاڵ ئۆف دیوتی گەیمەری زیاترە، وردەکاری لە باتڵفیلد زیاترە. ئەو یاریەی خەریکە گەیمەرانی جیهان بەخۆیەوە ئاڵوودە دەکات. ئەو گەیمە ڕووسیای زۆرترین گەیمەری ئەمریکی هەیە، یاری ئیسکەیپ فرۆم تارکۆف. هەڵاتن لە شاری تارکۆف یان ئیسکەیپ فرۆم تارکۆف، یاریەکی ئەکشنی سیمولەیشنی ئۆنلاین و ئۆفلاینی RPG ترسناکی توندی زۆر ئالۆزە. وەسفکردنی یاریەکە ئاسان نییە، چونکە ئەو یاریە ئاسان نیە و قورسە. لە کۆتاییەکانی 2019 تا سەرەتاکانی 2020ش ئەو یاریە لە ماڵپەڕی ستریمی تویچ بینەرێکی زۆری هەیە. چەندین کەسایەتی تویچ بەو یاریەوە خەریکن، دەڵێن ئاڵوودەی کردوین. دکتۆر دیزرسپێکت و شراوت ئەو یاریان خۆش دەوێ و ڕۆژانە بە سەدان هەزار کەس سەیریان دەکا کاتێک مێشتیان لەدەست دەدەن ناوە یاریە. ئیسکەیپ فرۆم تارکۆف باسی داهاتوویەکی نزیک دەکا لە باکووری ڕووسیا، شارێک هەیە بە ناوی تارکۆف. ناوچەیەکی سەربازیە، دەرگایەکە لە نێوان ئەوروپا و ڕووسیا، شەڕێکی گەورە لە نێوان نیچێتی ئەوروپا و ڕووسیا لەو ناوچەیە دەست پێ دەکا، دەبێتە شارێکی مەیدانی شەڕ. هەرچەندە تا ئێستا مۆدی چیرۆکی بۆ بڵاو نەکراوەتەوە لەژێر بەرهەمهێنانە، بەڵام چیرۆکێکی باگراوندیان بۆ شارەکە دروست کردووە تا کەشێکی لە ڕاستی چوو دروست بکات. هۆکاری بەناوبانگی ئەو یاریە ئۆنلاینە ئێستا بە ئەوە دەگەڕێتەوە جیاوازە لە زۆرینەی یاریە بەناوبانگەکان، نمونە پەبجی و فۆرتنایت و کاڵ ئۆف دیوتی و باتڵفیلد. ئەو یاریە تاریکە، توندە، ئاڵۆزە و خۆیان دەڵێن تەنیا بۆ گەیمەرە سەرسەختەکانە. تەنانەت دروستکەری ئەو یاریە ستودیۆی باتڵ ستەیت گەیمز لە 2017ەوە کاتێک مۆدی بێتایان بەردەستخست ڕایانگەیاند. ئەو یاریە تەنیا بۆ گەیمەرە سەرسەختەکانە، چونکە یاریەکە زۆر ئاڵۆزە وەکو یاریەکانی دیکە نییە. بە هیچ شێوەیەک یارمەتی گەیمەر نادا، نە لە شێوەی یاریەکە تێبگە، نە بزانێ دەبێت چی بکە. تەنانەت ئەو یاریە نیشانەگرتنیشی ئاسان نییە، هیچ نیشانەیەکت نییە سەیری بکەیت. کاتێک دەست بە یاریەکە دەکەیت، دوو جۆری کاراکتەرت هەیە هەڵیەمژێری: PMC و SCAF. گەر گەیمەر بە PMC یاری بکات، بە ئارەزووی خۆی دەتوانێت کەلوپەلی بۆ هەڵبژێرێ تا لە ناو یاریەکە بەکاری بێنێ. لە هەڵبژاردنی جلوبەرگ، چەک و تەقەمەنی دەتوانی لە ناو یاری کەلوپەلی کاراکتەرە مردووەکان هەڵگریتەوە و بەکاریان بێنی. بەڵام دوای یاریەکە هەرچیت کۆ کردووەتەوە لە دەستی دەدەیت، ناتوانی لە نێو گیربۆکسی خۆت زەخیرەیان بکەیت. واتە چۆن شوێنە و یاری بەو شێوێش دەیتە دەرەوە؟ تەنیا گەیمەری ڕاستەقینە بە PMC دەستنە ناو یاری. گەر لە ناو یاریەکە سکاوێکت بینی، زۆرینەی کات کاراکتەری کۆمپیوتەرین، واتە NPC-ن. بەڵام گەر بە سکاو یاری بکەیت، یاریەکە خۆی بە شێوەیەکی هەڕەمەچی جلوبەرگ و چەک و تەقەمەنیت بۆ هەڵدەبژێرێ و ناتوانیت بەخۆ ئامادەکراوی بچیتە نێو یاریەکە. بەڵام هەر کەلوپەلێک لە نێو یاریەکە کۆکەیتەوە لە کاراکتەری مردوو، کاراکتەری کۆمپیوتەری، دەتوانی هەڵیانگریت و بۆ خۆت سەیڤیان بکەیت لە نێو ئینبۆکسەکەت. واتە دوای یاریەکە ئەو کەلوپەلانە لەدەست نادەیت، قازانجێکی زۆر دەکەیت لە کۆکردنەوەی چەندین کەلوپەلی ناوازە. بەڵام یاریکردن وەکو سکاف هەندێک گەستەمە، چونکە کاراکتەرەکانی دیکەی سکاف دەبنە کۆمپیوتەری و تەقەت لێ ناکەن، هاوپەیمانی تۆن. گەر بە هەڵە تەقیان لێ بکەیت، سەرجەمیان بەدوات دەکەون و تا لە ناوت نەبن وازت لێ نایەنن. بۆیش دەبێت زۆر بەهێمنی و وریاییەوە یاری بکەیت، چونکە هیچ ئاماژەیەک لەسەر ناو شێوە یاریزانەکان نین کەوانە مرۆڤ یا کۆمپیوتەر، هاوڕێی خۆتن یان دوژمن. گەر بە هەڵە تەقە لە هاوڕێیەکت بکەیت، ئەوە لە ناوی دەبێت. بۆیەژە و یاری ئەوەندە توند و ئاڵۆزە گەیمەرانی بەخۆیەوە ئاڵوودە کردووە. لەو شارە چەند ماپێک هەیە لە کەستەمز، فاکتری، ئینتەرچێنج، شۆرلاینز، ریزۆرڤ، وودز و لاپ. چەندانی دیکەش لەژێر کارکردنە و بەو زوانە بەردەست دەبێت. یاریکردنیش ڕاکردنە لە خاڵێک بۆ خاڵێکی دیکە، دەبێت بۆ ماوەیەکی دیارکراو بگەیتە خاڵی دەستنیشانکراو کە پێی دەوترێت ئێکسترەکشن پۆینت. گەر لە کاتی دیارکراو گەیشتە ئەو شوێنە، بە زیندووی تا کۆتایی مایتەوە یاریەکە دەبەیتەوە. بۆیەش یاریەکە لە ستایڵی مانەوە لە ژیانیشە، واتە سڤایڤەڵە. ئیسکەیپ فرۆم تارکۆف یاریەکی RPG مانەوە لە ژیانی توندی باتڵ ڕۆیاڵی ئۆفلاین و ئۆنلاینە، تەنیا لە PC واتە کۆمپیوتەر بەردەستە. هیچ دەنگوباسێکی نییە کە ڕۆژێک بۆ کۆنسوڵەکان یا مۆبایل بەردەست بخرێت.
گرده تاوی او یاریه بکی تاک شوین کمپیوتر چی پیسیه.